الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی خیر خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. بەڕێزان و خۆشەویستانم، کتێبی نایابی ئەذکاری ئیمامی نەوەوی یەکە لە کتێبە فرە ڕەسەنەکان کە ئینسانی ئیماندار بەرەو مەیدانی ذیکر و مەقامی ذیکر ئەبا. ئەمڕۆ باسی ئەوە ئەکەین ئەگەر هاتوو ئەستێرەیەک کشا کەوتە خوارەوە، با بەو زمانە بڵێن، یان کشانێک لە ئاسمانە دروست بوو، لە کۆمەڵی فەرمایشتا هاتووە لە قسەی سەلەف و غەیری سەلەف، فەرموویانە قەت سەیری مەکە لەو کاتەیە. ئەمە ئیمام هێناوێتی، ئەگەرچی فەرمایشتەکانی ضعفێکیان تایە. ئەفەرمێ ئیبن مەسعود ئەمریمان پێ کراوە کە چاومان سەیری ئەستێرە نەکا لە کاتی کشانیا، لەو کاتە هاوار کەین ما شاء اللە لا قوة الا باللە. سوننەت وایە بڵێن ما شاء اللە لا قوة الا باللە، بەڵام سەیری نەکەین، چاومان سەیری کا بەدوایە بڕوا. لە فەرمایشتێکی ترا هاتووە، ئەفەرمێ ئیشارەتیشی بۆ مەکە، نە بە چاو ئیشارەتی بۆ بکە نە بە دەست. ئیمامی شافعی لە ئومما ئەو فەرمایشتەی هێناوە لە عوروەی کوڕی زوبەیرەوە، ئەفەرمێ اذا رآ احدکم البرق او الودق، چ بارانە بینی چ هەورە بروسکە و بینی، هەر کامێکیان، چ ئەستێرە و بینی کشا، فلا یشیر الیه، با ئیشارەتی بۆ نەکا، بەڵام چی بکا؟ با نەعتی بکا. ئەگەر ویستی باسی بکا بڵێ ئەستێرەیەک لێوە کشا یا هەورە بروسکەیەک لێوە ڕوویدا، با نە سەیری هەورە بروسکەکە نە سەیری وەدەق، وەدەق یعنی باران، سەیری بارانیش نەکە. ئەفەرمێ ئەم فەرمایشتانە کە هاتوون هەر هەموویان ضعفێکیان تیایە لە سەنەد و ڕوایەتەکانە، بەڵام لە سەلەفی ساڵحەوە زۆر مەشهورە ئەم بابەت، نە ئیشارەت بکەی نە سەیریش بکەی. بۆیە ئیمامی شافعی ئەفەرمێ لم تزل العرب تکرهه، ئەفەرمێ لە پێشا و لە دواتریشا عەرەب ئەم سیفەتەیان هەر هەبووە، سەیریان نەکردووە و ئیشارەتیشیان بۆ نەکردووە و ئەسحابی پێغەمبەر و ئەهلی سەلەفی ساڵحیش هەموویان بەو شێوازەیان کردوون. ئەی ئەگەر گوێت لە هەورە گرمە و با بڵێن هەورە بروسکە بوو، گوێت لە سەوتەکەیان بوو کاتێک کە تۆ سەیریان ناکەی چی بڵێی؟ ئیبن عومەر لە ڕوایەتێکا سەنەدەکەی ئەگەرچی ضعفێکی تیایە ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم گوێی لە ڕعد و صواعق و ئەوانە ئەبوو، کاتێ هەورە گرمە و هەورە بروسکە ئەوانە بە زمانی خۆمان ئەیوت اللهم لا تقتلنا بغضبك، خوایە گیان بە تووڕەیی خۆت عقوبەمان مەدە مەمانکوژە، ولا تهلكنا بعذابك، بە عەذابی خۆشت تیامانا مەبە، وعافنا قبل ذلك، پێش ئەوە معافاتمان پێ عەتاکە یا ئیلاهی دوورمان خەرەوە لەوان. ئەفەرمێ بە ئیسنادێکی صحیح لە موەتەوە هاتووە، عەبدوڵای کوڕی زوبێر ئەفەرمێ ئەم دوعای ئەخوێن، ئەی فەرموو سبحان الذي يسبح الرعد بحمده والملائكة من خيفته. کاتێک کە هەورە بروسکەیەک ئەوانەی ئەبیست ئەبینی، ئەی فەرموو پاک و بێگەردی بۆ ئەو پەروەردگارەی کە ئەو هەورە بروسکەیە خۆی بۆ خۆی تەسبیحاتی ئەو ئەکا، یسبح الرعد بحمده، تەسبیحاتی ئەو ئەکا، سوپاسی خوا ئەکا، والملائکە من خیفته، مەلائکانیش لە ترسی خوا چۆن ئەم هەورە بروسکەی ئاوە تەسبیحاتی کرد و حەمدی کرد، ئەوانیش ئاوا تەسبیحات و حەمد دەکەن لە خەوفی خوا و لە ترسی خوا. ئەمە سوننەتێکی زۆر گەورەیە ئینسان لە کاتی هەورە بروسکە و هەورە گرمە ئەوانە بیخوێنێ. ئیمامی شافعی لە ئوممە هێناوێتی لە تاوس کە یەکێکە لە تابعیە گەورەکان، کاتێکەوە گوێی لە هەورە بروسکە ئەبوو، سبحان من سبحت له، ئەی پاک و بێگەردی بۆ ئەو پەروەردگارەی کە تۆ ئەی هەورە گرمە ئەی هەورە بروسکە کە تۆش تەسبیحاتی ئەوە، پاک و بێگەردی بۆ ئەو. ئیمامی شافعی ئەفەرمێ کەئەنەما ئەم ئایەتە پیرۆزە یسبح الرعد بحمده، هەموو ئەهلی سەلەف ئاوا بوو، پێیان وا بووە کە ئەم جوڵە و حەرەکەیە تەسبیحاتی خوایە بە ئاسمانەوە. ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ لە خزمەت عومەری کوڕی خەتابا بووین لە سەفەرێکا، فأصابنا رعد وبرق وبرد، سەرما هات، هەورە بروسکە و هەورە گرمە دەستی پێکرد. ئەفەرمێ فەرمووی سبحان من یسبح الرعد بحمده والملائکە من خیفته ثلاثا، سێ جار ئەمەی فەرموو، فەرمووی هەر کەسێ سێ جار ئەمە بڵێ عوفی من ذلک الرعد،. ئا لەو هەورە بروسکە ڕزگاری ئەبێ و تووشی موسیبەتێ نابێ بەهۆیەوە. واتە مومکینە هەورە بروسکە و هەورە گرمە و ئەوانە تووشی موسیبەتت کە سێ جار. لەسەر ئەم قسەی ئیمامی عومەر سبحان من یسبح الرعد بحمده والملائکة من خیفته سە ئەم ڕیوایەتە کە ابن عباس بۆمان ئەگێڕێتەوە مەحفوظ ئەبی لە فیتنەکانی ئەو هەورە گرمە و هەورە بروسکە ئەفەرمێ ابن عباس فەرمووی فعوفینا لەگەڵ ئەو سەرما و هەورە بروسکە و هەورە گرمە و لەناو سەحرایە و لێی ئەداین و ئەوانە خوای گەورە ئێمەی پاراست دای لە دەوروبەرمان و ئێمە هیچ سەلامەت بووین بۆیە یەکێک لە سوننەتەکانە ئینسان تکراریشی کاتەوە. سێ جار، لە فەرمایشتەکانی ترا یەک جار هاتبوو، ئەمەی ئیمامی عومەر سێ جار، واتە تکرار تیایە سوننەتە ئینسان کاتێک کە ئەو تکرار ئەبێتەوە تۆش بە تکراری سێ جار ئەیڵێی. داوامان لە زاتی پاکی پەروەردگار ئەم کەلیماتانە بکاتە مایەی خەیر و بەرەکەت بۆمان، بیکاتە مایەی نوور بۆ ژیانمان، نوور بۆ ناو گۆڕەکانمان، ئارامی بۆ ناو گۆڕەکانمان، ئارامی بۆ ڕۆژی زیندووبوونەوەمان، بۆ ڕۆژی موحاسەبە و کیتابمان. خوایە لێمان خۆش بە، خوایە لێمان خۆش بە، خوایە لێمان خۆش بە. وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ، خوا لێمان قبوڵ کە.